کاتیو جماوری پیشیکانی کرکوک یادداشت شیان لبارەی دۆخی دژواری کۆبانێ و بەرخۆدانی کوردانی خۆراوە ئاراستەی ئەنجومەنی نوێنەرانی عێراق و پەرلەمانی کوردستان و نەتەوە یەکگرتوەکان و سەرجەم ناوەندە نێوخۆیی و نێودەوڵەتیەکان کرد و داوایان کرد سنوورێک بۆ پەلەماری چەتەکانی داعش بۆ سەر کوردانی خۆراوە دامنرێت و ڕێگری لە جینۆساید و کارەساتی مرۆیی بکرێت. لە سەرەتای کۆنگرە ڕۆژنامەوانەکەدا ڕزگار حاجی حەمەد لە پرسراوی ناوەندی کەرکووکی ڕێکخراوە دیموکراتەکانی یەکێتی نیشتمانی کوردستان بەناوی سەرجەم ڕێکخراوە جەماوەری و پیشەیی دیموکراتەکانی کەرکووکەوە یادداشتێکی خوێندەوە و تێدا پشتیوانی کەرکووکی بۆ کۆبانێ دووپات کردەوە و داوای لە کۆمەڵگەی نێودەوڵەتی کرد کە بە زووترین کات مەترسیەکانی سەر کۆبانێ بنەبڕکەن و ڕێگە نەدەن چەتەکانی داعش مەرامە دوژمنکارەکانیان دژ بە مرۆڤایەتی و کوردان ئەنجام بدەن. هەروەک یادداشتەکەی ڕادەستی نوێنەرانی کەرکووک لە ئەنجومەنی نوێنەرانی عێراق و پەرلەمانی کوردستان کرد تاکو لە ڕێگەی ئەوانەوە بگاتە سەرتاسەری جیهان. وەک ئاشکرایە ماوەی چەند ڕۆژێکە هاوڵاتیانی شاری کۆبانی خۆڕاگر لەلایەن تیرۆریستانی داعش دوژمنانی ئازادی و دیموکراسی کەوتۆتە بەرد مەترسی جینۆساید کردن و قڕکردن و داگیرکردنی کۆبانی. بە داگیرکردنی کۆبانی کارەساتێکی گەورە دێتەکایەوە کە دژی مرۆڤایەتی و ئاینیە. بۆیە نابێت جارێکی دیکە کارەساتی ئەنفال و هەڵەبجە دووبارە ببێتەوە. هەر بۆیە داواکارین لە هەموو لایەک کە ڕێگری بکەن لەم کارەساتە نەهێڵن تیرۆریستانی داعش بکوژانی هاوڵاتیانی سڤیلی ئەمریکی و بەریتانیەکە کۆبانی داگیر بکەن. بە داگیرکردنی کۆبانی ژیانی مرۆڤایەتی لە کۆبانی کۆتایی پێدێت لە هەمان کاتدا مەترسی گەورە و کارەسات لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەخولقێت و بەر بە ڕێڕەوی دیموکراسی ئەگرێت و دۆخی ناوچەکە بە تەواوی ئەشلەژێت. بۆیە جارێکی دیکە داواکارین تەلە بکەن لە فریاکەوتنی ناوچەکە بە گشتی و کۆبانی بە تایبەتی و سەرجەم هاوکاری مرۆیی و لۆجستی و سەربازی بگەیەنە شاری کۆبانی. لژنەی باڵای ڕێکخراوە جەماوەری و پیشەیی و دیموکراتیەکانی کەرکووک نۆی دەی 2014. لە بەرامبەردا ئەندامانی ئەنجومەنی نوێنەرانی عێراق و پەرلەمانی کوردستان وێ ڕایستایشی هەڵوێسی جوامێرانەی کەرکووچەکان بەڵێنیاندا لە ڕێگەی کەناڵە دیبلۆماتەکانەوە درێغی نەکەن لە پێناو کۆبانێ و ڕووبەڕووبوونەوەی چەتەکانی داعش. ئێمەی کوردستانیان چ لە هەرێمی کوردستان و چ لە ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێم پێویستەکە کوردانە یەک ڕیزانە یەک دەنگانە بە یەک خیتاب بەهانای خوشکبراکانمانەوە بین لە کۆبانی. کۆبانی چاوی کوردانە، ئەوان پێی ئەڵێن عین العەرەب، لای ئێمە چاوی هەموو کوردانە کۆبانی. نامانەوێت جارێکی تر تراجیدیا مەئساتی شنگال دووبارە بێتەوە. کەرکووک هاوشێوەی سلێمانی، هاوشێوەی هەولێر، هاوشێوەی مەهاباد و سەقز، هاوشێوەی ئامەد و جەزیر و بۆتان و قامشلو دەستە خوشکی کۆبانیە. کەرکووک دامیشە کۆبانی وەکو چاوی خۆی وەکو چاوی کوردان سێرەکە لە کەرکووکەوە. هەزار سڵاو بۆ کۆبانی. ئینشەڵا کۆبانی ئازاد دەبێ و ڕزگارە. بۆ یەکەم جارە تەزامنەکانمان وەکو بەشێک لە خاکی کوردستان بوو لە ناو پەرلەمانی عێراق و ئەم ڕۆژ دەستخۆشی لە برایانمان لە جەماوەرەکان لایەنە سیاسیەکانی کەرکووک دەکەین کە ئەمڕۆ وەکو پاڵپشتیەک هاوهەڵوێستیەک لەگەڵ برایانیان لە کۆبانی ئەم یادداشتیان گەیاندە ئێمە. جەماوەری کەرکووک جارێکی تر سەلمان دێوە کە کەرکووک و کۆبانێ دوو شاری کوردستانین کە لە هەندێک شوێن و جێگا بەداخەوە پێڵن عین العەرەب کە یەک عەرەب ئامادەنی دیفاعشی لێ بکە. ئەمە پەیامی ئێمەیە. ئەمە وەکو نوێنەرایەتی خەڵکی کەرکووک لە پەرلەمانی عێراق ئەتوانین ئەم پەیامە ئەم نوێنەرایەتیە بە ئامانەتەوە جێبەجێ بکەین. ئێمە وەکو پەرلەمانتارانی پەرلەمانی کوردستان شەرمەندەین لە بەرامبەر خەڵکی ئازیزی گیانفیدای خۆمان لە کۆبانی. بێگومان خۆتان ئەزانن ڕەنگە لە ڕاگەیاندنەکان گوێتان لەوە بوو بێ 68 ئەندامی پەرلەمان لە فراکسیۆنە جیاوازەکان لە حوتی 2014 ئەو کاتەی کە سەرەکانی گەمارۆدرا بوو و سەنگەری شەڕی کوردان لە سەرەکانی بوو، ئێمە وەکو فراکسیۆنی سەوز لەگەڵ هاوڕێکانمان لە فراکسیۆنەکانی تر یادداشتێکمان داوەتە سەرۆکاتی پەرلەمانی کوردستان. بەڵام جێی داخێکی گەورەیە کە سەرۆکاتی پەرلەمانی کوردستان وەڵامی ئێمەیان داوەتەوە بە ناوی پاراستنی سەروەری دەرەکی عێراقی فیدرال. پیان وتوین کە ئێمە ناتوانین هیچ شتێک بۆ کانتۆنەکانی ڕۆژئاوا بکەین.
کرکوچکان زاری چی دیکه هلویسی جوامیرانی خوان نشان داو سرباری برگری کردن و برپرزانوی چتکانی داعش به پشتیوانی هیزی پیشمرگی کردستان لسنوری باشوری کرکوک پیامی خوان آراسی کوبانه دکنو دلین بروح و بخوان لگل تانینو به اگدنجی و یک ریزی من روبروی دجمنان و تیرورستان دبینوا. حسیب حارس، کانالی آسمانی کرکوک. بله، مسی پاپشتی پشتیوانی کردن برخودار.